بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم يا ربنا اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء همومنا وأحزاننا يا رب العالمين. بەڕێزان خۆشەویستان، خۆشحاڵم لە زنجیرەیەک بابەت بچینە خزمەت قورئانی پیرۆز، یەکێ لەو سوڕەتە پیرۆز و گرنگانەی کەوا بەڕاستی یەکێکە لە سوڕەتە تایبەتمەندەکان، ئەویش بریتیە لە سوڕەتی کەهف. سوڕەتی کەهف یەکێکە لەو سوڕەتە ناوازانەی کەوا تایبەتمەندی خۆی هەیە، بۆیە ئێمەش ئەو سوڕەتەمان هەڵبژارد لە چەند زنجیرە بابەتێک لە چەند وانەیەک دێینە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست. تەوان تەفسیری سوڕەتی کەهف لە چەند تەوەرە خۆی دەگرتەوە، یەکێک لە بابەتەکان تەفسیرێکی کورت و پوختی دەکەین. یەک لەو بابەتانە مانای وشەکان، ئەو وشانەی نامۆیە، ئەو وشانەی تۆزە قوڕسە مانایەکەی ڕوون دەکەینەوە، ئینجا تەفسیرێکی کورت و پوختی ئایەتەکان و هەروەها لە دواییدا هەڵێنجانی سوود و پەند و ئامۆژگاری و ئەو شتانێک کە جێگای هەڵوەستەیە، ئەویش چەند خاڵێکی لێ وەردەگریت و لە دواییدا هەر بابەتێک هەبیتن کە پێویستی بە ڕوونکردنەوە بی هەروەستەی لەسەر دەکەیت و لە کۆتاییدا ئاماژەی پێ دەکەیت. ئەگەر ئەو بابەتە بابەتەکی عەقیدە بی، بابەتەکی فقهی بی، بابەتەکی زانستی برێین ئیعجازی زانستی سەردەم بی، ئاماژەی پێ دەکەین ان شاء اللە. خۆشەویستان لەوانەیە یەکەم دێینە سەر پێناسەی سوڕەتەکە. پێناسەی سوڕەتەکە سەبارەت تەوان ناوی سوڕەتی الکهفە. وشەی الکهف واتە ئەشکەوت. ئەو سوڕەتە بۆیە ئەو ناوەی لێندراوە لەبەر ئەوەی لەو سوڕەتەدا خوای گەورە سبحانه وتعالی باسی کۆمەڵە گەنجێک دەکا لە سەردەمی خۆیان کاتێک کەوا دەسەڵاتدارەکەیان ئەو کەسەی کاربەدەستی وڵات بووە کەسێک بووە لە دین لای داوە، کەسێکی موشریک بووە و خەڵکی ئەو سەردەمە بەڕاستی هەمووی زۆربەیان ڕوویان لە کوفر و شرک کردیە، بۆیە ئەو کۆمەڵە گەنجە شۆڕشێک بەرپا دەکەن کە ئەو شۆڕشەی وان ڕووبەڕووبوونەوەی وان لەگەر ئەو کاربەدەستە موشریکە بێدینە خوانەناسە دەبێتە هۆکاری ئەوەی کەوا پەنا ببەنە بەر ئەشکەوت، فأووا إلی الکهف ینشر لکم ربکم من رحمته. لۆیە لێرەدا خوای گەورە سبحانە وتعالی ئەو سوڕەتەی بەناوی الکهف واتە سوڕەتی ئەشکەوت ئەو سوڕەتی بەو ناوە کردووە. ژمارەی ئایەتەکانی سوڕەتی کەهف بریتیە لە 110 ئایەت و سوڕەتەکی مەککیە، سوڕەتەکی مەککیە لە شاری مەککەی پیرۆز دابەزیە. بەڕێزان تەبعەن سوڕەتی کەهف یەکێکە لەو سوڕەتانەی کەوا لە کاتێکی زۆر گرنگ لە سەردەمی دەعوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دابەزی، لە لەو کاتانە بوو کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگە سەحابەکان لەو پەڕی ئەشکەنجە و ئازار و تەنگ و چەڵەمە و لە تەنگەتاوی دابوون بە هەموو جۆرێک کافرەکان شاڵاوی دژایەتی کردنی خۆیان لۆ پێغەمبەر لە دژی پێغەمبەر و موسوڵمانەکان خستبووە ڕوو، بە هەموو نەوعەک ئەشکەنجە و ئازاریان دەدان لە لایەن خزم و کەسەکانی خۆیان، لە لایەن پیاوە دەسەڵاتدار و گەورەکانی قوڕەیشی موشریکی مەککە ئەشکەنجە و ئازار دەدرا. لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە چاوی پڕ لە سۆز و ڕەحمەتی خۆی ئەو خەڵکەی دەبینی، ئەو هەموو سەحابەیە لە ژن، لە پیاو، لەوانەی کەوا بەندە بوون، لەوانەی کەوا گەنج و لاو بوون، هەر هەموو ئەشکەنجە و ئازار دەدرێن لەبەر چاوی وی. هیچ ڕێگە چارەیەکی نییە. ئا لەو کاتە گرنگە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەند سوڕەتەک یەک لە دوای یەک دابەزی، یەک لەو سوڕەتانەی کە لەو کاتە لەو کاتە گرنگانە کە دەکە لە ساڵی زیاتر پێنجی کۆچی شەشی کۆچی حەفت هەشت هەتا دەگاتە ساڵی دەی کۆچی کە لەو ساڵانە کافرەکان زۆر ئەشکەنجە و ئازاری پێغەمبەریان دا صلی اللە علیه وسلم و بە تایبەت لە ساڵی نۆی پێغەمبەرایەتی عەفوەن یاعین دەکا کە لە سەردەمی پێغەمبەر کە ئەو وەختی لە مەککەی بوو لەو سەردەمانەدا زۆر ئەشکەنجە و ئازار دەدران و بە تایبەت لەو کاتەی کەوا پێغەمبەری خوا ئەبو تاڵیبی مامی وەفات دەکا و خاتوو خەدیجە وەفات دەکا لۆیە خوای گەورە لە بۆ دڵقایم کردنی پێغەمبەر و سەحابەکان یەک کۆمەڵ سوڕەت دابەزی لەو یەکێ لەو سوڕەتانەی کە لەو کاتە دابەزی سوڕەتی یونس بوو سوڕەتی هود بوو و سوڕەتی یوسف علیه السلام و هەروەها سوڕەتی ئیسرا سوڕەتی کەهف ئەو چەند سوڕەتەیە یەک لە دوای یەک پەیتا پەیتا لەو سەردەمە دادەبەزی کە ئەو سوڕەتانە هەر هەموویان زۆربەیان باسی ژیاننامەی پێغەمبەرانی پێشوو دەکا لۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. لە سوڕەتی یونس باسی یونس پێغەمبەر دەکا کە چۆن چۆنی خوای گەورە تاقی کردەوە بە قەومەکەی و کاتێک کە بەبێ ئیزن و فەرمانی خوا ڕۆیشت ناو قەومەکەی بەجێهێشت خوای گەورە سبحانە وتعالی خستیە ناو هەناوی ناو زجی نەهەنجێک بزانە وە لە سوڕەتی یوسفدا خوای گەورە سبحانە وتعالی باسی تاقیکردنەوەی یوسف پێغەمبەر دەکا و ئەو هەموو خەڵات و نیعمەتەی کە خوای گەورە بە یوسف پێغەمبەری دا. لە سوڕەتی هود کۆمەڵێک پێغەمبەران خوای گەورە باس دەکا. لە سوڕەتی کەهفیش کە ئەو سوڕەتەیە خوای گەورە سبحانە وتعالی کاتێک کە ئەو سوڕەتە دادەبەزی ئاماژەیەکە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، ئەی پێغەمبەری خوا ڕێگا چارەیەک ببینەوە لە بۆ هاوەڵەکانت، لە بۆ سەحابەکان، بەشکەم لەو هەموو ئەشکەنجە و ئازار و تەنگ و چەڵەمەیە ڕزگاریان بیت و بتانن ڕێگا چارەکیان بێتە پێشی. لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو کاتەدا فەرمووی فەرمووی ئەی سەحابەکان، ان بالحبشة ملکا لا یظلم احد عنده، ئەگەر ئێوە ڕووبکەنە حەبەشە، بچنە حەبەشە، مەلیکەکی تێدایە، هەر کەسێک پەنای لە بۆ ببا، ستەمی لێ ناکرێ، بە ئەمینی دەتانی بژیتن. تاوان ئەوەش یەکێک بوو لە زیرەکی و لە برین دانایی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بۆیە لە ساڵی پێنجی پێغەمبەرایەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم نزیکەی 13 کەس 13 کەس چوون لە بۆ حەبەشەی. تەبعەن ماوەیەکی پێچ و ماوەیەکی کەم خەبەریان وا پێگەیشت ئەو کۆمەڵە موسوڵمانە کەوا خەڵکی مەککە هەموو ئیمانیان هینایە لۆیە هەر ئەو 13 چاردە کەسە گەڕانەوە کە هاتنەوە تەمەشایان کرد وەزعەکە زۆر خراپترە ئەشکەنجە و ئازارەکە زۆر زیاد بووە لۆیە ئەو جارە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 83 نەفەر 83 نەفەر یان هەتا 85 نەفەر خیلافەیە لە بەینی عەدەدەکە بالضبط هەستان ئەوانە ڕۆیشتن بە سەرکردایەتی ئیمامی عوسمان و هەروەها بە کە زمانحاڵی ئەو شاندە ئەو کۆمەڵە سەحابەیە جەعفەری کوڕی ئەبی تاڵب بوو چوونە حەبەشە لەوێندەر مانەوە حەتا فەتحی خەیبەر لەو کاتەدا ئەوجا موسڵمانەکان کەوا عیزەتی ئیسلام گەڕاو و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەواو زاڵ بووبوو بەسەر موشریکان و کۆچی کردبوو لە بۆ شاری مەدینە وردە وردە گەڕانەوە. کەواتە ئەو سوڕەتە کە سوڕەتێکی مەککێ کاف بەڕاستی چەندین دەرس و عیبڕەتی تێدایە لۆ موسڵمانان، یەکێ لەوانە ئاماژەکردن بوو بە ناڕاستەوخۆ کە دەتانن موسڵمانانیش بە هەمان شێوەی ئەو کۆمەڵە گەنجەی کە پەنایان بردە ئەشکەوت ئەوانیش پەنا ببەنە شوێنێکی ئەمین هەتا بتانن ژیانی خۆیان و دینی خۆیان بە سەلامەتی بپارێزن. خاڵیش تر ئەو سوڕەتە لە دوای سوڕەتی الغاشیە دابەزیوە کە سوڕەتی غاشیە باسی ڕۆزی ڕۆژی قیامەت و باسی ناز و نیعمەتەکانی بەهەشت دەکا خوای گەورە سبحانه وتعالی کە خوای گەورە چ ناز و نیعمەتەکی ئامادە کردووە لۆ ئیمانداران ئەوانەی لەسەر دین و عەقیدەی خۆیان ڕاوەستاو و دامەزراو بن. ژمارەی ئەو سوڕەتەش پازدەهەمین سوڕەتی قورئانی پیرۆزە. بابەتەکانی ئەو سوڕەتە. خاڵی یەکەم لەو سوڕەتەدا خوای گەورە سبحانە وتعالی لە سەرەتای ئەو سوڕەتە باسی ڕاست و دروستی و ڕەوانی قورئانی پیرۆز و ئەرکی قورئانی پیرۆز چییە بەرامبەر بە خەڵکان بە گشتی کە خوای گەورە ڕوونی دەکاتەوە ئەو قورئانی پیرۆزە ویبشر المؤمنین مژێنی دەرە لە بۆ چێ؟ لە بۆ ئیمانداران بە ئەجر و پاداشتی زۆر. وینذر الذین قالوا اتخذ اللە ولدا وە هەروەها ئەو قورئانە پیرۆزە وشیارکەرە ترسێنەرە بەڕاستی لە بۆچێ لۆ هەر کەسێک کەوا شرک پەیدا دەکا لۆ هەر کەسێک کە کافرە لۆ هەر کەسێک کە بێدینە. خاڵی دووەم ئەو سوڕەتە پیرۆزە لە دواییدا چوار چیڕۆکی زۆر گرنگی لەخۆ گرتووە چوار چیڕۆک کە بەڕاستی کەم سوڕەتەیە ئەوەندە چیڕۆکە بە تایبەت لە قەوارەی لە قەبارەی ئەو سوڕەتە ئەو هەموو چیڕۆکە پڕ لە دەرس و عیبرەتەی لەخۆ گرتبێ. چیڕۆکی یەکەم بریتییە لە چیڕۆکی لە چیڕۆکی ئەسحاب الکهف یارانی ئەشکەوت. چیڕۆکی دووەم بەسەرهاتی دووەم خاوەنی دوو باخەکە ئەو کەسێک کە خاوەنی دوو باخە کە لە خۆ بایی دەبی برادەرەکەی نەسیحەتی دەکا بەڵام مەغرور دەبی بەو ناز و نیعمەتەی کە خوا لەگەری کردووە ئینجا خوای گەورە باخ و بیستانەکەی هەمووی لێ دەسوتێنێ و هەروەها هیچی لە دەست نامینێ. چیڕۆک و بەسەرهاتی سێیەم، چیڕۆکی موسا پێغەمبەر لەگەڵ عەبدە ساڵیحەکە کە خضرە سەلامی خوای گەورەی لەسەر بێ. وە چیڕۆکی کۆتایی خوای گەورە باسی ذوالقرنین دەکا. یەعنی بزانن ئەی موسوڵمانەکان کاتێک کە ئینسانێک لە تەنگەتاوی لە ژیانی لە ناخۆشی دابی وەکو اصحاب الکهف وە هەروەها ئەگەر کەسێک لە خۆبایی نەبی کاتێک کە خوا نیعمەتی لەگە دەکا چۆن پێغەمبەری خوا فەتحی مەککەی کرد ئەو پەڕی ملکەچی نوان لە بۆ خوای گەورە شوکری نیعمەتی خوای گەورەی کرد وە هەروەها کاتێک کە موسڵمانان وەکو موسا پێغەمبەر هەمیشە و بەردەوام زانستی بەسوود وەربگرن و کار بکەن بەو زانستە وەکو ذوالقرنین دەسەڵاتی هەموو دنیا لەدەست دەگرن. لۆیە کۆتایی چیڕۆکی ئەو سوڕەتی کەهفە بریتیە لە چیڕۆکی ذوالقرنین ئەو پادشا موسڵمانەی کەوا سەرتاپای دنیا توانی ئازاد بکات و هەروەها بیخاتە ژێر ڕکێفی خۆی. خاڵی سێیەم لەو سوڕەتە، بابەتی بیر و باوەڕ و هەڵوێست بوونی مرۆڤ بەرامبەر بە بیر و باوەڕی خراپ وەکو لە بەسەرهاتی ئەسحاب خاوەن دوو باخەکە، کو ئینسانی ئیماندار پەرۆش بی لە بۆ دینی خوا نەسیحەت و ئامۆژگاری بکا، ئەمر بیلمەعروف بکا و نەهی ڕێگری لە خراپەکاری بکا. خاڵی چوارەم، ئاڕاستەکردنی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم بۆ چەندین ڕێنمایی بۆ هەڵسوکەوتی لەگەڵ هاوەڵان. خوای گەورە سبحانە وتعالی پێغەمبەری خوا ئاڕاستە دەکا، بە بیری دەخاتەوە، یادەوەری دەکا کە چۆن چۆنی گرنگی بە سەحابە و هاوەڵەکانی خۆی بدا، هەمیشە و بەردەوام چاوی لەسەریان بی، لەگەڵیان بی، هەست بە ئێش و ژان و ناخۆشیان بکا. وە هەروەها خاڵی پێنجەم، کافر بوون و هۆکاری کوفر و خوانەناسی، خوای گەورە لەو سوڕەتە باس دەکا کە ئەو کەسانێک کە کافر و بێ باوەڕ دەبن هۆکارەکەی چیە، کەوا هۆکاری ئەوەیە مەغرور بوون بە ماڵی دنیا و هەروەها لە خشتە بردنی شەیتان. خاڵی شەشەم لەو سوڕەتەدا نمونەی ژیانی دنیا و قۆناغەکانی تەمەن و تا دوا مەنزڵگا، خوای گەورە نمونە دەینتەوە. حاڵی ئینسان بالضبط وەکو حاڵی ئەو ژیانی دونیایی بەردەوام ئینسان لە یەک ساڵدا چوار فەسڵ دەبینی لەو وەرزانە تەمەشا دەکەی وەرزی جوانی ڕازاوەیی ئینجا لە پاشان وەرزێک دادێ کە وەرزی هاوینە دنیا وشک دەبی لە دواییدا جارێکی تر باران دەبارێتەوە و ئەو زەویە شین دەکاتەوە حاڵی ئینسانیش بە هەمان شێوەی ئەو زەویەیە کە وەکو باران دێتە دەباری بەسەریدا ئینجا جیا و گۆڕ شین دەبیتن لە دواییدا وشک دەبیت و نامینێ حاڵی ئینسانیش بە هەمان شێوەیە. خاڵی حەفتەم لەو سوڕەتەدا باسی شەیتان و هۆکاری دەرچوونی شەیتان لە فەرمانی خوا خوای گەورە باسی کردووە. خاڵی هەشتەم شێوازی بەدەستهێنانی زانست و زانیاری هەوڵ و کۆششکردن لە پێناویدا خوای گەورە لەو سوڕەتەدا باسی فێرخوازی زانستی شەرعی. فێرخواز ئەو کەسێک کە طالب العلم بی، ئەو کەسێک کە بێ عیلمەکی بەسوود وەربگری، دەبی چۆن چۆنی هەوڵ بدا، خۆنەویستانە، خواویستانە، بە دڵسۆزی هەوڵ بدا ئەو زانستەی وەربگری، ئینجا ئەو ئینسانە بەختەوەری دنیا و قیامەت دەبیتن. خاڵی نۆیەم، بەرپاکردنی دادپەروەری لەلایەن پادشایەکەوە، خەمخۆری بۆ بەندەکانی خودای گەورە، بەختەوەرکردنیان بەو دەسەڵاتەی کە هەیەتی، ئەویش کە لە چیڕۆکی ذوالقرنین ڕوون دەبتەوە. خاڵی دەیەم، خودای گەورە چەند دیمەنێکی ڕۆژی قیامەت، ڕۆژی دواییمان بۆ باس دەکا، حاڵی ئەو کەسانەی کەوا ئیماندارن، بە ئیمانەوە گەیشتوونەتەوە خوای گەورە لە چ بەختەوەری و خۆشیەکدان، وە حاڵی ئەو کەسانەی بێ باوەڕ بوون، کافر بوون بەو ڕۆژی قیامەتە، حاڵیان لە چ ڕۆژێکی پڕ لە تەنگ و ناخۆشی و لە دەردەسەریدا دەبن. خاڵی یازدەهەم و کۆتایی، گەورەیی و بەرفراوانی زانستی خوای گەورە و و وشەکانی خوای گەورە سبحانە وتعالی چەند فراوانە. ئەو قورئانە کە کەلامی خوای گەورەیە، بەڕاستی ئینسان ئەگەر لە ژێر سێبەری ئەو قورئانە ژیان بەسەر ببا و بیکاتە سەرچاوەی هەموو زانستێک، ئەو قورئانە بەشی ژیانی تێکڕای مرۆڤ و مرۆڤایەتی دەکاتن. خاڵیش تر لە سەرەتای تەفسیری سوڕەتی کەهف بریتیە لەوەی فەزل و گەورەیی ئەو سوڕەتە پیرۆزە. چەند حەدیسەک هەیە لە دەربارەی فەزل و گەورەیی سوڕەتی کەهف کە کۆمەڵە حەدیسێکی زۆرن، یەک لەوانە بەڕائی کوڕی عازب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەگێڕێتەوە دەفەرمێ پیاوێک سوڕەتی کەهفی دەخوێن کە لە هەندێک فەرموودە دەفەرمێ ئوسەیدی کوڕی حوضەیڕە سوڕەتی کەهفی دەخین لە شەوەک لە شەوەکان لەو کاتەدا ئەسپەک لە تەنیشتیەوە بەسترابۆوە بە دوو پەتی زۆر قەیم لە حەوشەی ماڵەکەی خۆی سوڕەتی کەهفی دەخین لەو کاتدە شەوە تاریکە خەڵک هەموو نوستیە ئەسپەکەی بە دوو پەت بە دوو جرەوی زۆر توند بەسترایتەوە. لەو کاتەدا ئوسەیدی کوڕی حوضەیر دەفەرمێ سەرم برنگ کرد تەماشام کرد وەکو پارچە هەورێکی سپی ئاوا دابەزیبووە سەر سەرمان لە ناو حەوشەکە ئەوها ڕاست حەوشەکەی داگرتبوو هەورێکی سپی زۆر جوان. دەفەرمێ وردە وردە ئەو هەورە دەهات دادەبەزی دەهاتە خوارێ ئەمیش وا خەریکی خوێندنی سوڕەتی کەهفم لەو کاتدە دەفەرمێ ئەسپەکە بەچکەیەکی هەبوو کە پێی دەوترێت جوانی ئەسپەیەکی هەبوو ئەسپەکە ڕای دەکرد دەسوڕاوە لۆ ئەو لا دەچوو لۆ ئەو لا دەچوو دەفەرمێ ترسی ئەوەم هات پێ لە فەرخەکەی خۆی بنێ پانی بکاتەوە بەسەری کەویتن لۆیە دەفەرمێ ئەو ئەسپە زۆر لەگەر دابەزینی ئەو هەورە سپیەی کەوا وەکو هەورێکی سپی وابوو دات نزیک دەبۆ لێمان، ئەو ئەسپەش بەڕاستی شلەژانێکی زۆر زۆری بەسەر داهات، کاتێ بەیانی داهات چوومە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وتم ئەی پێغەمبەری خوا ئەو شەو شتێکی وام بینی، پێغەمبەری خوا فەرمووی تلک السکینە التی نزلت عند قراءة القرآن الکریم ئەوە ئەو ئۆقرەیی و ئارامی و سەکینەیە کە هەر کەسێک لە کاتی خوێندنی قورئانی پیرۆز قورئان بخینی بەو شێوەیە بەسەری دادەبەزیتن. ئەو حەدیسە ئیمامی بوخاری گێڕاویەتیەوە. ئەبو دەردا دەفەرموێ پێغەمبەری خودا صلی الله علیه وسلم دەفەرمێ من حفظ عشر آیات من اول سورة الکهف عصم من الدجال واتە ئەوەی دە ئایەت لە سەرەتای سوڕەتی کەهف لەبەر بکا پارێزراو دەبی لە شەڕی دەجال کە بەڕاستی گەورەترین و ترسناکترین شەڕ و فیتنەی ئاخیری زەمان فیتنەی دەجالە خوا پەنامان بدا. پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیه وسلم هیچ پێغەمبەرێک نییە ئیلا قەومەکەی خۆی ئاگەدار کردەوە لە دەجال ئەمنیش لێتانی ئاگەدارتان دەکەمەوە لە شەڕ و خراپەی دەجال بەڵام شتەکتان پێ دەرێم هیچ پێغەمبەرێک بە قەومەکەی خۆی نەوتووە وانه الاعور ئەو چاوێکی کۆرەیە و چاوێکی نییە. ئەو حەدیسەی کە باسمان کرد ئەوەی ئیمامی موسلیم ڕیوایەتی کردووە. لە حەدیسێش تر ئەبو سەعیدی خودری دەفەرمێ پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم دەفەرمێ من قرأ سورة الكهف يوم الجمعة أضاء له نور ما بين الجمعتين هەر کەسێک سورەتی کەهف لەبەر بکا هەر کەسێک سورەتی کەهف بخوێنی لە ڕۆژی جومعە تەبعەن حەدیسەکە بە دوو سیغە هاتووە. لە صیغەک دەفەرمێ من قرأ یوم الجمعة سورة الکهف، لە حەدیثێشتر دەفەرمێ من قرأ ليلة الجمعة شەوەکەی. هەندێک لە عولەما دەفەرموون وا چاکە، یعنی هەندێک لە عولەما هەندێک گرنگیان بەو حەدیثەی دایە، شەوان جارێک سورەتی کافیان دەخین، دەیانگوت لە بەرەوەی پێغەمبەر خوا باسی شەوی کردیا بە ڕۆژی جارێک دەیانخین، بەڵام ڕای زۆربەی زۆری عولەما وایە کە پێغەمبەری خوا باسی شەوی کردی مەبەستی ڕۆژیشە، کە باسی ڕۆژی کرد مەبەستی شەویشە، لۆیە هەر کەسێک لە شەو و ڕۆژی جومعە چ لە شەوەکەی چ لە ڕۆژەکەی سوڕەتی کەهف بخینی، پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم خوای گەورە نورەکی پێ دەبەخشی، ئەو نورە لەو جومعەی هەتا دەگاتەوە جومعەی داهاتی دڵی ڕۆناک دەکاتەوە، خوای گەورە ئەو نورەی پێ دەبەخشیتن، ئەو حەدیسەش ئیمامی نەسائی ڕیوایەتی کردووە و شەیخی ئەلبانی بە صەحیحی داناوە. وە هەروەها پێغەمبەری خوا دەفەرموێ، من حفظ ثلاث آیات من اول الکهف عصم من الدجال، هەر کەسێک سێ ئایەت لەبەر بکا، تەوعەن حەدیسەکەی پێشی باسی دەی کرد، ئەوە لێرە ئەو حەدیسەشەیە کە دەرێ ئەوەی سێ ئایەت لەبەر بکا دەپارێزرێ لە شەڕی دەجال، ئەوەش ئیمامی ترمیزی ڕیوایەتی کردووە و بە صەحیحی داناوە. وە هەروەها پێغەمبەری خوا لە فەرموودەیەکی تر دەفەرموێ، من قرأ سورة الکهف کما نزلت، هەر کەسێک سوڕەتی کەهف بخینی وەکو بەو شێوەی دابەزیوە ئاوا بخوێنی، کانت له نورا یوم القیامە، ئەوە دەبێتە نورەک لە بۆی لە ڕۆژی قیامەتێ. لێرە باسی ڕۆژی جومعەی نەکردیە بە گشتی، من قرأ سورة الکهف، بە گشتی هەر کەسێک سوڕەتی کەهف بخینی بەو شێوەی کە لۆ پێغەمبەری خوا دابەزیوە نورەکی لە بۆ پێ دەبەخشرێ لەوەی کەوا لە ڕۆژی قیامەت. هۆی دابەزینی سوڕەتی کەهف ئیبن جەریر لە ئیسحاق لە ئیبن ئیسحاق دەگێڕتەوە ئەویش لە شێخێکی مصریەوە کە عیکریمە لە ئیبن عەباس دەگێڕتەوە و دەفەرموێ قوڕەیشیەکان نەزری کوڕی حاریثیان و نەزری کوڕی حاریث و عوقبەی کوڕی ئەبی موعەیتیان ناردە لای زاناکانی جوولەکە. ئەوانیش چوون وتیان ناردیانە لای جوولەکە بە چ شێوازێک کە ئەمە پرسیاری زۆر زەحمەت لە پێغەمبەر بکەین، شەرمەزاری بکەین، ئیحراجی بکەین. ئەوانیش چوون گوتیان محەممەد محەممەد و سیفەتەکانیان چوون پرسیاری پێغەمبەری خوایان کرد. لە چێ لە جولەکان نەزری کوڕی حارث لەگەر عوقبەی کوڕی ئەبی موعەیت چوونە لای جولەکان پرسیاری سیفاتی پێغەمبەریان کرد پێغەمبەریان کرد لە جولەکان ئەوانیش گوتیان وتیان ئێوە خاوەن کتابی پێشوون ئەوەی لای ئێوە هەیە لای ئێمە نییە لە زانستی پێغەمبەران بۆیە ئێمە پێمان خۆشە بزانین چ سفەتێک هەیە ئایا بەڕاستی ئەو پێغەمبەری ڕاستەقی ڕاستە هەردووکیان چوونە شاری مەدینە و ئینجا یەعنی لە مەککەی ڕا چووینە شاری مەدینە لۆی پسیار لە سیفاتی پێغەمبەر بکەن ئینجا پسیاریان کرد لە زاناکانی جوولەکە دەربارەی پێغەمبەری خودا وەسفی کار و کردەوە و هەندێ لە وتەکانی پێغەمبەریان کرد لە بۆیان وتیان ئەوە سیفاتەکانیتی ئەوانیش وتیان بڕۆن جوولەکان گۆتیان بڕۆن سێ پسیاری لێ بکەن ئەگەر وەڵامی ئەو سێ پسیارەی دانەوە ئەوە دیارە پێغەمبەری خوایە. ئەگەر وەڵامی نەدانەوە ئەوە دیارە ڕاست ناکا و کەسێکی درۆزنە. پرسیاری ئەو کۆمەڵە گەنجەی لێ بکەن کە لە سەردەمانێکی زوو لە ترسی کاربەدەستەکەیان، دەسەڵاتدارەکەیان، پەنایان بردە بەر ئەشکەوت کە کارەکەیان زۆر جێگای سەرسوڕهێنەرە. لە تەورات و ئینجیل باس کراوە. بزانە بالفعل لە قوڕ ئەو پێغەمبەرە زانست و زانیاریەیە دەربارەیان و هەروەها پرسیاری ئەو کەسەشی لێ بکەن. کەوا گەیشتە ڕۆژهەڵات و ڕۆژئاوا، یەعنی بە پێیان گەڕا بە هێز و دەسەڵات و سەربازەکانی خۆی ڕۆژهەڵات و ڕۆژئاوای ئازاد کرد. هەواڵەکەی چۆن بوو بزانە ئاگادارە پێی و پرسیاری ڕوحی لێ بکەن بزانە ڕوح چییە؟ ئینجا قوڕەیشەکان گەڕانەوە هاتنەوە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە پرسیاریان کرد پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بەیانی وەڵامتان دەدەمەوە نەیوت ان شاء اللە لۆیە دوای ئەوە نزیکەی 15 ڕۆژ هیچ وەحی لۆ پێغەمبەر نەهات صلی اللە علیه وسلم دوای 15 ڕۆژ ئینجا جوبرائیل هاتە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سوڕەتی کەهفی دابەزان و سوڕەتی ئیسراش هەر لەو دەوروبەرەی بوو کە باسی ویسئلونک عن الروح قل الروح من امر ربی و لە سورەتی کەهف خوای گەورە باسی اصحاب الکهف و ذو القرنین. لە بۆ پێغەمبەری خوا هینا، ئینجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی کرد لە بۆ خەڵکی مەککە لە بۆ خەڵکی مەککە، دوای ئەوە خەڵکی مەککە دەستیان بە دژایەتی پێغەمبەر کرد و بە هەموو جۆرەک ئەشکەنجە و ئازاریان دەست پێ کرد. دێینە سەر تەفسیری بەشی یەکەم لە تەفسیری ئایەتەکان کە بریتیە لە ئایەتی ژمارە 1 هەتا ئایەتی ژمارە 8. پەیوەندی بە سوڕەتی پێشوو، لە سوڕەتی پێشوو کە سوڕەتی ئیسرایە، خوای گەورە باسی دڵنەوایی و تۆڵەکردنەوەی خودای گەورە دەکاتن لۆ پێغەمبەرەکەی خۆی صلی اللە علیه وسلم بەوەی کەوا خوای گەورە دڵنەوایی پێغەمبەری کرد بەو هەموو ئەشکەنجە و ئازار و ناخۆشیەی بەسەری هات، بەتایبەت لەو کاتەی کەوا لە تائیف ئەو پەڕی ئەشکەنجە و ئازار درا، ڕاستەوخۆ خوای گەورە سوڕەتی ئیسرای دابەزاند، لەو کاتەدا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شەوڕۆیی کرد بەرەو ئاسمانەکان، ئینجا لەو سوڕەتەشدا خوای گەورە سبحانە وتعالی باسی چی دەکا؟ باسی لە سوڕەتی کەهف خوای گەورە دڵدانەوەی پێغەمبەر دەکا بەوەی کەوا بەڕاستی کە لەو سوڕەتدا خوای گەورە باسی ئەو کۆمەڵە گەنجەی دەکا و لە دواییدا باسی ئەو چەند چیڕۆک و بابەتانەی باس کردووە لێرەدا. لۆیە لە سوڕەتی کەهف خوای گەورە باسی پەیامەکەی خۆی دەکات و باسی ئەو کەسانە دەکات کە دەست گرتوون بە پەیامی خوا عاقیبەت و دواڕۆژیان چۆن دەبیتن، بە چ شێوازێک خوای گەورە ڕێزیان لێ دەنێتن و ئەو کەسانەی دژایەتی پەیامی خوای گەورە دەکەن عاقیبەت و دواڕۆژیان بە چ دەگاتن. ئێستا دێینە تەفسیری مانای وشەکان. مانای وشەکان، وشەی عوجا واتە ناڕێک، خوار و خێچی. قیما ڕێک، ڕاست. بەئسا سزا، تۆڵە. ماکثین دەمێننەوە. کبرت کلمە وتەیەکی زۆر گەورە. باخع خۆت لە ناو ببەیت. لنبلوهم بۆ تاقیکردنەوەیان. صعیدا جرزا زەویەکی لووس ڕاست. ئێستا دێینە سەر تەفسیر و لێکدانەوەی مانای ئایەتەکان. لە ئایەتی یەکەم خوای گەورە دەفەرموێ، الحمد للە الذی انزل علی عبده الکتاب ولم یجعل له عوجا. طبعا یەکێک لەو سوڕەتە لەو پێنج سوڕەتەی کەوا پێنج سوڕەتەیە بە الحمد للە دەستی پێکردووە. یەک لەو سوڕەتانە سوڕەتی کەهفە، سوڕەتی فاتیحە، سوڕەتی ئەنعام و سوڕەتی کەهف، سوڕەتی فاتیر، سوڕەتی سەبەء. ئەو پێنج سوڕەتە بە الحمد للە خوای گەورە دەستی پێکردووە. خوای گەورە دەفەرموێ، سوپاس و ستایش بۆ ئەو خودایەی کەوا، انزل علی عبده الکتاب، کە قورئانێکی دابەزاندووە لەسەر عەبد و بەندەکەی خۆی کە محمدە، ئەو کتابە، ولم یجعل له عوجا، هیچ خواری و خێچی و ناڕێکیەکی تێدا نیە. وشەی الحمد للە واتە سوپاس و ستایش، کەلیمەی الحمد للە وشەیەکی زۆر زۆر گەورەیە، لۆیە خۆشەویسترین زکر لە کن خوای گەورە وشەی الحمد للە یە. لۆیە لەو کاتدا خوای گەورە ئەمر بە پێغەمبەر دەکا صلی اللە علیه وسلم لەو کاتێک کە فەتحی مەککە دەکا خوای گەورە دەفەرموێ ئەی پێغەمبەری خوا فسبح بحمد ربک تەسبیحاتێک بکە کە تێکەڵ و ئاوێتەت کردبی بە الحمد للە بەس بە بە زیکری الحمد للە لۆیە وشەی الحمد للە زۆر زۆر گەورەیە لۆیە الحمد للە الذی کەلیمەی الحمد للە واتە سوپاس و ستایشێک لە بۆ خوای گەورە سبحانە وتعالی. کەلیمەی الحمدللە بەو سیغەیە کە خوای گەورە بە ئیسم دەستی پێ کردووە، دەفەرمێ الحمدللە، نافەرمێ نحمد اللە. بزانە لێرە بە چ سیغەیەک؟ ئێستا مەسەلەن لە زیکری سبحان اللە تسبیحات یسبح للە، سبح للە، سبح اسم ربک الاعلی، سبح للە. بزانە کەلیمەی تەسبیحات تەنها لە سوڕەتی ئیسڕا سبحان الذی اسری بعبده هاتووە، بەڵام لەو پێنج سوڕەتە بە الحمدللە دەستی پێکردیە، کە وشەی الحمدللە وشەیەکی زۆر زۆر پیرۆزە وەکو زکرێکە و هەروەها فەرق و جیاوازی گەلەک زۆرە لەگەر چی؟ لەگەر کەلیمەی الشکر. مەسەلەن فەرق ئەگەر کەسێک بڵێ فەرقی چ بوو ئەگەر خوای گەورە بڵێ الشکر للە وانە لەگەل الحمدللە. کەلیمەی الحمدللە یەعنی سوپاس کردن، سوپاس کردن لە مقابلی چییە؟ لە مقابلی کەسێک چاکەی لەگەر کردی کە خوای گەورە قورئانی دابەزاندووە، کەواتە کەلیمەی الحمدللە شوکریشی لەخۆ گرتووە. وە هەروەها ئەدی چیت کەشی تێدایە کەلیمەی الحمدللە؟ الثناء علی اللە تعالی بالجمیل، واتە مەدح و سەناکردنی خوای گەورەیە بە شتی جوان، بە سیفاتە بەرزەکان، لۆیە لێرە کەلیمەی الحمدللە شوکری تێدایە لە بۆ خوا، سوپاسکردنی خوای گەورەیە. و مەدح و سەنا و بەسەردا هەڵگوتنی خوای گەورەیە سبحانە وتعالی، ئەوەش ئاگەدارکردنەوەی عەبد و بەندەکانی خوایە کە قەدری ئەو نیعمەتەی خوا بزانن کە قورئانی پیرۆزە. الحمدللە واتە ئەی پێغەمبەری خوا بزانە حەمد و شوکر و سوپاس للە، کەلیمەی للە ئەو لامە حەرفی جەڕە کە چوویتە سەر لەفزی جەلالە اللە للە واتە حەمد و شوکر و سوپاسێک کە هەمووی لایق بە زاتی خوای گەورە بیتن. مەسەلەن سیفاتی الحمد الحمد تەنها لە بۆ خوای گەورە بەکاردێ، کەسێک ناتانی برێتێ کە کاکە من حەمدی تو دەکەم، نا تەنها ئەو حەمد تایبەتە بە زاتی خوا. بەڵام دەکرێ بە یەکەکی برێ کاکە شوکری بکە، دەکرێ دەکرێ مەدح و سەنای کەسەکی بکەی، بەڵام حەمد خاصە تایبەتە بە خوای گەورە سبحانە وتعالی. لۆیە للە ئەو لامە پێی دەوترێ لامی مولکی و ئیستیحقاق، واتە ئە حەمدێکی ئەوتۆ کە تایبەت بی بە خوای گەورە و شایستە بی لە بۆ خوای گەورە سبحانە وتعالی، واتە ئەو پەڕی حەمد و شوکر و سوپاس بەسەردا هەڵگوتن بە پاکی لە هەموو سیفاتێکی بەرز و نەقوستانی و کەم و کورتی و وە هەرچی سیفاتی باڵا و بەرزەیە شایستەی خوای گەورەیە. بزانە. وە سوپاس لەسەر ئەو نیعمەتە گەورەیەی کەوا چیە، انزل علی عبده، دایبەزاندوە لەسەر بەندەکەی خۆی، کەلیمەی انزل لەگەر نزل فەرقی چیە؟ انزل علی عبده واتە دایبەزاندوە، یەعنی بە ئیعتیباری ئەوەی کەوا ما یکون واتە لە داهاتوودا کە قورئانێکی تەواو دەکەوتە بەردەستتان، یان ئەو کیتابەی کەوا لە لەوح المحفوظ کە چەند لەوەتی خوا دنیای خەڵق کردیا لەوێ حفظ کرا خوای گەورە دای بەزاند لە مانگی ڕەمەزان و لە شەوی لەیلەت القدر لە بۆ ئاسمانی دنیا لەوێوە وردە وردە بڕ بڕ لە بۆ پێغەمبەری خوا دێ. کەواتە کەلیمەی ئەنزەلە واتە دابەزینی قورئان بە تێکڕایی و بە هەمووی، بەڵام نەزەلە واتە دابەزینی قورئان بڕ بڕ. کۆمەڵە ئایەت کۆمەڵە ئایەت. علی عبده خوای گەورە وەسفی پێغەمبەر دەکا صلی اللە علیە وسلم لەگەڵ ئەوەی قورئانی پێدرا و وەحی لە بۆ دێ لەگەڵ ئەوەی گەورەی هەموو پێغەمبەرانە بەچی وەسفی دەکا عبد لۆ گەورەترین پلە و مەقام پلەی عەبدایەتیە لۆیە خوای گەورە وەسفی پێغەمبەر دەکا لەگەر ئەوەی کە پێغەمبەری خوایە وەحی لە بۆ هاتیە خوای گەورە نیعمەتی کتابی پێ بەخشیە بەڵام خوای گەورە مەدح و سەنای پێغەمبەری خوا دەکا بەوەی کەوا ئەو پێغەمبەرەی کەوا عەبدی خوای گەورەیە بەڕاستی عەبدایەتی گەورەترین دەرەجە و پلە و پایەیە لۆیە وەسفی پێغەمبەر دەکا بە چ؟ علی عبده بە بەندەکەی خۆی کە محمد المصطفی صلی اللە علیه وسلم انزل علی عبده الکتاب ئەو کەوا قورئانێکی لەبۆ دابەزاندووە کە کتابی کە ئەو کتابەیە ولم یجعل له عوجا خودای کە ئەو قورئانە ولم یجعل له هیچ عوجا هیچ خوار و خێچیەک هیچ ناڕێکیەک هیچ بەریەککەوتنەک تعارضەک نییە لەو قورئانەدا ها ولم یجعل له عوجا واتە ئەو قورئانە هیچ ناڕێکیەکی تێدا نییە هەموو شتەکانی ڕێکە تەواوە هیچ خوار و خێچێکی تێدا نییە قەیما ئەو قورئانە پیرۆزە واتە ڕێک و ڕەوان و ڕاستە کەلامی خوای گەورەیە ها خوای گەورە دەفەرمێ ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا ئەگەر ئەو قورئانە لە تەڕەفی خواوە نەبایە بەڕاستی بەریەککەوتون و ئیختیلاف و ناڕێکیەکی زۆر تێدا دەبوو، بەڵام لەبەرئەوەی کەلامی خوای گەورەیە لەوەتی 1400 ساڵە ئەو قورئانە دابەزیوە هیچ کەسێک نەیتوانیوە یەک ڕەخنەی تەواویش کە لە جێگای خۆی بی ڕەخنە لە قورئان بگرن نەیانتوانیوە قەییمەن کتێبێکی ڕاستە ڕێکە لۆ چونکە خەڵک دێنێتە سەر ڕاستە شەقام بۆیە ڕێی ڕاست ئینسان ڕاست و ڕێک دەخا. ئەگەر قورئان بە خۆی خوار و خێچ بایە خەڵک نەیدەتانی سوودی لێ وەربگری، خەڵک نەیدەتانی بگەنە ئەو بەهەشت و. ئەو هەموو بەختەوەری و ئەو هەموو ناز و نیعمەتەی خوا کە خوای گەورە وەعدەی پێداون. قورئان ڕاستە، ڕێکە و خەڵک بانگ دەکا لە بۆ ڕێگایەکی ڕاست. ئەها خوای گەورە دەفەرمێ سبحانە وتعالی وانک لتهدی الی صراط مستقیم. ئەو صراط المستقیمە وان هذا صراطی مستقیما فاتبعوه. ئەو قورئانەیە کە ڕێگا ڕاستەکەی منە خوای گەورە دەفەرمێ فاتبعوه شوێنی بکەون ولا تتبعوا السبل قورئان خەڵک ئاڕاستە دەکا بەرەو هەڵنانی بەرەو چاکە و چاکەکاری بەرەو پاکی بەرەو ڕاستی بەرەو ڕاستگۆیی لینذر بەئسا شدیدا بۆ قورئان دابەزیوە بۆی خەڵکێک وشیار بکاتەوە خەڵکێک بترسێنی لە چی؟ بەئسا یەعنی عەزابا بە سزادانێک کە کەلیمەی بەئس واتە هەموو ناخۆشیەکی هەموو سزایەک شدیدا کە سزایەکی زۆر بە ئێش و ئازار و توند بی من لدنه کە ئەو سزایە ئەو ئێش و ژانە لە لایەنی خوای گەورەوە دێتن لە بۆ ئەو کەسانی کە باوەڕیان بەو قورئانە نیە کە لەو ڕێگا ڕاستەی قورئان لادەدەن کە کافرەکانن، بێ باوەڕەکانن، موشریکەکانن، خوا پەنامان بدا، بەڵام لە مقابلی وی ئەو قورئانە، ویبشر المومنین، مژدێنی دەرە لە بۆ ئیمانداران، مژدێنیان پێ دا بە چی؟ مژدێنی دەدا بەو ئیماندارانە، کام ئیماندار؟ ئەها خوای گەورە وەسفی ئیماندارمان لۆ دەکا، الذین یعملون الذین یعملون الصالحات، ئەو ئیماندارانەی کەوا هەر بە زوبان ئیماندار نین، بە زوبان برێ من ئیمانم هەیە برێ وەڵا ئەمن خوام خۆش دەوێ بەڵام عەمەلی عەمەلی ئیماندارانە نەبی عەمەلی عەمەلێکی وا نەبی وەکو خوا و پێغەمبەری خوا دەیوێ صلی الله علیه وسلم ئەو ئیماندارانەی کەوا کاتێک کە ئیمان دەینن ڕاستەوخۆ یعملون الصالحات کردەوەی چاک دەکەن لۆیە ئیمانی بەبێ عەمەل وەکو داری بێبەر وایە. ئیمان بەبێ عەمەل نابی، ئیمان تەواو نییە، کامڵ نابی بەبێ عەمەلی ساڵح، لۆیە ئیلا دەبی ئینسان ئیمانەکەی ڕای بکێشی لە بۆ عەمەل، ئیمان بریتیە لە سێ تەوەر، بزانە بەڕاستدانانێک کە لە ناو کانگەی دڵەوە بەڕاستی دابنێ خوا ئەو شتانێک کە خوا و پێغەمبەر داوا دەکەن کە ئینسان بەڕاستی بنێ و باوەڕی پێ بی، دووەم ئینجا بە زوبان دەرببڕی ئەگەر کەسێک دەری نەبڕی لەبەر عینادی، لەبە تەکەبور، هەر بە ئیماندار هەژمار ناکرێ. ئەگەر کەسێک لە ناو دڵەوە ئیمانی هەبی، بە زوبانیش برێ من ئیماندارم، بەڵام کار و کردەوە نەکە بە ئیمانەکەی، ئەوەش ئیمانداری ڕاستەقینە نییە. لۆیە یعملون الصالحات، ئەو ئیماندارانەی کە کردەوەی چاک دەکەن، مژدێنی بەوانە بدە ئەی محمد المصطفی، بە چی؟ ان لهم اجرا حسنا، کە پاداشتێکی زۆر گەورەیان لە بۆ هەیە. اجرا حسنا پاداشتێکی زۆر باش. بزانە اجر لێرە خوای گەورە چ دەفەرمێ ان لهم اجرا پاداشتێک ئەها اجرا پاداشتێک کە صفەتی ئەو پاداشتە حسنا پاداشتێکی زۆر گەورە لەگەر گەورەیی زۆر خۆشە زۆر باشە زۆر چاکە پڕ بە دڵی ئینسانی ئیماندارەکانە کە لە دنیایێ ژیانێکی زۆر خۆش دەژین. لە قیامەتێ خوای گەورە سبحانە وتعالی هەرچی خۆشی و ڕەزامەندی خۆی و بەهەشت هەیە بە قسمەتی ئەو ئیماندارانە دەکەن. ماکثین فیه ابدا ئەو ئیماندارانە دەمێننەوە، کەلیمەی ماکثین واتە تێیدا دەمێننەوە لە بەهەشت، فیه لەو لەو ناو ئەو ئەجر و پاداشتەدا کە بەهەشتە، ابدا هەتا هەتایی، خالدین فیها ئا لە لە ئایەتەکانی تر دەفەرمێ خالدین فیها ابدا کەلیمەی ماکث یەعنی لۆ دەفەرمێ دنیا جێی ئیستقرار نییە بۆ کاتێکی دیاری کراو خوای گەورە دنیای داناوە بەڵام بەهەشت نەخێر هەتا هەتاییە بە بەردەوام لەناو ئەو ناز و نیعمەتەی خوای گەورە دادەبن کە ناز و نیعمەتی بەهەشتە. وينذر الذين قالوا اتخذ الله ولدا کێ دەترسێنی ئەو قورئانە هەڕەشەیە لە بۆ کێ ئایەتەکان وينذر الذين خوای گەورە سبحانه وتعالى بەو قورئانە هەڕەشە دەکا خەڵکانێک دەترسێنی کێن ئەوانەی کەوا قالوا اتخذ الله ولدا وتیان خوای گەورە منداڵی لە بۆ خۆی داناوە نعوذ بالله شیرکیان پەیدا کرد لە بۆ خوا شەریکیان لۆ خوا بڕیاردا وتیان خوای گەورە کوڕی هەیە وتیان خوای گەورە کچی هەیە منداڵیان دا پاڵ خوای گەورە نعوذ باللە. لۆیە بزانە وقالوا اتخذ الله ولدا طبعا وينذر الذين قالوا اتخذ الله ولدا جولەکەی دەگرتەوە لەبەرەوەی ئەوان دەیانگۆ عوزەیر کوڕی خوایە. مەسیحیەکان دەگرتەوە لەبەرەوەی ئەوان دەنگۆ عیسا کوڕی خوایە نعوذ باللە. وە موشریکەکانی مەککەی چیان دەکرد؟ مەلائیکەتیان بە کچی خوا دادەنا نعوذ باللە. بزانە لۆ خۆیان کچیان پێ ناخۆش بوو قەڵس بوون بەوەی ئەگە کچیان بایە بەڵام ئەوەی کە لۆ خۆیان پێی ناخو پێیان ناخۆش بوو دەیان دە پاڵ خوای گەورە. بزانە لۆیە وينذر الذين قالوا اتخذ الله ولدا ئەو قسەی وان ئەو بڕیارەی وان هیچ چ بەڵگەیەکی هەبوو ما لهم به من علم هیچ زانست و زانیاریەکیان نەبوو لەو قسەی کە دەیان کرد ولا لآبائهم و باو و باپیرانیشیان کە ئەو قسەیان کردبوو هیچ قسەی هیچ بەڵگە و هیچ زانستێکیان نەبوو کەبوڕەت کلمە تخرج من افواههم، بەڕاستی گەورەترین قسە کە لە زاریان دەرچووبی، کە قسەیەکی بەبێ زانست، قسەیەکی زۆر زۆر گەورە کە شەریک پەیدا کردن بوو لە بۆ خوای گەورە، ئەو قسەیە بوو کە بەرامبەر بە خوای گەورە دەیان کرد، قسەیەکی زۆر ناماقولانە، قسەیەکی زۆر زۆر ناڕاست کە بەڕاستی ئەوە ئیفتیڕایە، ئەوە بوختانە بە خوای گەورە دا دەکەن. ان یقولون الا کذبا، ئەو قسەی کە ئەوان دەیان کرد تەنها درۆیەکی ڕووت بوو، قسەیەکی ناڕێک بوو بەرامبەر بە خوای گەورە، قسەیەکی ناڕاست بوو بەرامبەر بە خوای گەورە کە کردبوویان. فلعلک باخع نفسک علی آثارهم ان لم یؤمنوا بهذا الحدیث اسفا، ئینجا ئەی پێغەمبەری خوا بەڕاستی نزیکە تۆ خۆت هالک نفسک، باخع نفسک یەعنی هالک نفسک، خۆت لەناو ببەی، خۆت بفەوتێنی، علی آثارهم، لەبەر ئەو کردەوە خراپانەی وان، لەبەر شوێنەواری شرکی وان، کە ئەو هەموو زوڵم و غەدر و تەعەدایە لەژێر سێبەری شرکەکانی وان بوون، کەوا مردارەوبوویان دەخوارد، کەوا خزمایەتیان لەناو نەبوو، کەوا زوڵم ئەوەی بەهێز بوو بەهێزەکانیان دەچەوساندەوە، ئەو هەموو زوڵم و غەدر و ناحەقیەی کە دەکرا، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نزیکە خۆت بە هیلاک بدەی و بفەوتێنی لە حەژمەت و لە داخی ئەو بێ باوەڕیەی وان، ان لم یومنوا کاتێک کە ئەوان باوەڕ ناهێنن، بهذا الحدیث اسفا کەوا بەو فەرموودەی خوای گەورە بەو قورئانە کە کەلامی خوای گەورەیە لۆ خۆت لە ناو ببەی یەعنی بە لە بە چی اسفا لە داخا لە عەژمەتا لەبەر ئەو هەموو گەورەی کوفر و شرکەی ئەو خەڵکە دەیکا لەبەر ئەو هەموو ناحەقیەی ئەو خەڵکە دەیکا انا جعلنا ما علی الارض زینە لها بەڕاستی ئێمە ئەوەی لەسەر زەویە هەمووی زینە لها کردیتمانە مایەی ڕازاوەیی لە بۆ ئەو زەویە لەو ڕازاندنەوەیەک کەوا ئەو زەویەمان ڕازاندتەوە بە هەموو شێوازێکی جوان کەوا سەرچاوەی ژیانە سەرچاوەی بژێویە خوای گەورە ڕازاندیتی بە ئەنواع و ئەشکال شێواز بەشێکی ئاوە بەشێکی وشکاییە بەشێکی بەرزاییە بەشێکی نزماییە هەموو ئەو شتانە لە بۆ ئەوەی کە ئینسان سوود و قازانجی لێ وەربگرێ لینبلوهم لۆ ئەوەی کە ئێمە ئەو مرۆڤەی پێ تاقی بکەینەوە، ایهم احسن عملا، هەتاکو ڕوون بیتەوە چ کەسێک لەو مرۆڤانەی سەر ڕووی زەوی، سەر پشتی ئەو زەویە، باشترین کردەوە دەکەن. احسن عملا، فضەیلی قاضی عیاض دەفەرموێ، فضەیلی کوڕی عیاض دەفەرموێ ڕەحمەتی خوای لەسەر بێ، احسن عملا ئەوە نیە ئینسان زۆر کردەوەی بکا، نا، ئەوەیە کەوا احسن العمل ما کان اخلصه و اصوبه هەر عیبادەتێک هەر کردارێک ئەو پەڕی ئیخلاصی تێدابی زۆر دڵسۆزانە لە بۆ خوای گەورە ئەنجامی بدا و اصوبه و لەسەر ڕێگا و سوننەتی پێغەمبەری خوا بی صلی اللە علیه وسلم ئەوە احسن العمل وإنا لجاعلون ما علیها ئێمە ئەو شتانەی لەسەر ڕووی زەویە وای لێ دەکەین صعیدا جرزا هەر هەمووی ئەو زەویە لە دواییدا چی لێ دەکەین دەیکەینە زەویەکی صعیدا واتە زەویەک جرزا عەردێکی لوس ساف کە هیچ شتەکی لەسەر نەمینێتن واتە هیچ بینایەک هیچ چیایەک هیچ ئاوەک لەسەر ڕووی زەوی نامینێ زەویەکی ڕاست و دروست دەبی کە ئەوەش لەو کاتێک کە نەفخی. یەکەم لێ درێ لەسەر ڕووی نەفخی یەکەم لێ دەدرێ ئەو عەردە فإذا هم بالساهرە ئەو خەڵکە دەکەونە سەر عەردەکی کاچی بە کاچی لوس ساف کە هیچ شتێکی تێدا نییە ئەو خەرکە ڕاستەوخۆ هیچ شتێک لەسەر ڕووی زەوی نامینێ لا ترى فيها عوجا ولا أمتا ئا لەو کاتێک کە نەفخی سوڕی یەکەم لێ دەدرێ لا ترى فيها لەسەر ڕووی ئەو زەویە نابینی أمتا ولا عوجا نە خواروخێچیەک نە هەوراز و نشێویەک نە برند و نیویەک نە ئاوەک نە دارەک هیچ شتێکی لەسەر ڕووی نامینێ هەر هەمووی لە بەین دەچی عەردەکی لوسی ساف دەبینێتن. بەو شێوەیە هاتینە کۆتایی دەرسی یەکەم وانەی یەکەم ئیشاڵا لە وانەی داهاتوو باسی پەند و دەرس و عیبڕەتەکان دەکەین و ئەو شتانەی کە جێگای سەرنج و وردبوونەوە و هەڵوەستە لەسەرکردنە ئیشاڵا دێینەوە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست.